ناشاد، ئەو هونەرمەندەی تا کۆتایی بە ناشادی ژیا، ماڵاوایی لە ژیان کرد. هونەرمەندی شێوەکار ناشاد، ئەو گەوهەرە هونەریەی تا کۆتایی پەناگەیەک نەبوو بۆ ژیانی، بە بێکەسی سەری نایەوە و ماڵاوایی لە هونەر و دۆستانی کرد. پێشتر دەنگی ئەمریکا لە بەسەرکردنەوەیەکدا خراپی دۆخی ژیانی ئەو هونەرمەندەی پیشاندا و ناشاد بە دەنگی ئەمریکای وت ئەو تامەزرۆی ئازادییە و هونەرەکەشی هەر کردۆتە خزمەتی پرسی نەتەوەکەی و چەمکی ئازادییەوە. ناشاد بە گلەییەوە وتی بەڵام بەداخەوە لەوەی لە کوردستان نە هونەر و نە مرۆڤ نرخیان نازانرێت. هەرچی چۆنێ بێ بژێوی ژیانی خۆم بەم شتانە ئەبەمە سەر. من لەبەرئەوەی وەزعی دەروونیم تەواو نییە ئەم حەبانەش بەکارئەهێنم یانی پێویستمە بەکاری بێنم بۆ عیلاج. بەڵام بەداخەوە لێرە هونەر هونەر قیمەتی نییە مرۆڤیش قیمەتی نییە لەم وڵاتەیا. لە زۆرێک لە دیمانەکانیدا ناشاد باسی لەوە دەکرد، هەژاری و بێ پەناگەیی ناچاریان کردووە چەند جارێک تابلۆکانی خۆی بسووتێنێت بۆ ئەوەی سەرمای زستان ڕەقی نەکاتەوە، ئەوەش بوو بە یەکێک لە کاریگەرترین دیمەنە تراژیدییەکانی ژیانی ئەو هونەرمەندە، ماوەی نزیکەی دوو مانگیشە بە ناچاری چووبووە خانەی بەساڵاچوان، بەڵام بەهۆی سەختی نەخۆشیەکەی کە بەدەست شێرپەنجە و نەخۆشی گورچیلە و سییەکانیەوە دەیناڵاند گیانی لەدەستدا. دوا ڕۆژەکانی زۆر زۆر ناخۆش بوو زۆر زۆر نەخۆش بوو بەردەوام لە خەستەخانە ئەمان خست ئەمان هێنایەوە یەعنی جاری وا هەبوو بە حەو ڕۆژ بە حەو شەو بە شەش شەو لە خەستەخانە کەوتبوو. بەداخەوە ناشاد ناشاد بوو لە ژیان هیوادارم ئەو ناشادیەی ببێتە تاجێک بەسەر سەری هەموو ئینسانێکەوە کە هەست بە پەرۆشی و خەمخۆری بکا. ناشاد لە چەندین وڵاتی ئەوروپا و ئاسیا خەڵاتی ڕێزلێنانی پێشکەش کرابوو، بەڵام نزیکەکانی دەڵێن باوەڕی ناشاد بە خودبوون و فەلسەفە و چەمکی ئازادی وای لەو هونەرمەندە کرد ئەو ژیانە پڕ لە تراژیدیە هەڵبژێرێت و تا مردن باجی ئازادی دا. یەکێک لە هەرە خاڵە جوانەکانی ناشاد ئەوەیە کە هەوڵیاوە دایمە ئازاد بێ و تا کۆتایی ژیانیشی توانی ئەو هەوڵە بات و خۆشبەختانە هەر وا بوو، یانی ئەیتوانی ڤێلا و خانووی زۆر خۆشی هەبوو بەڵام ڕازیە بوو بەش دوو ژووری داڕووخاو تیا بژی ئازاد بێت نەک لە خانوویەکی خۆش و دەست بەسەرا بێت. لە شاری سلێمانی ناوەندی ئەدیبان و ڕۆشنبیران، قسەیەکی باو هەیە دەڵێت، کورد زیندووکوژی مردووپەرستە. هەر ئەم قسەیە زۆر جار دەکرێتە پێناسی مەرگی بەشێک لە ڕۆشنبیرەکانی ئەم شارە، هاوشێوەی ناشاد. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی.